لە گەڕەکەکەی ئێمە کوڕێکی لێ بوو، ئەو کوڕە زۆر سەرسەری بوو، یانی بەڕاستی ئەمن حەتا کوڕەکانی خۆم دەموت لەگەڵ ئەو خوێڕیەی مەگەڕێن. ئەم وا زاهیرەن وا حوکمم لەسە کرد، قۆری ئەوەندە هەمووشی کوترابوو، کوتینەکەی کوو بوو کەئەنەما ئەوە زن ئەوە تێلی تێل دڕی پێوەیە حال لێرەی حەتا ئێرەی ڕسمی تێل دڕی کردبوو، پرچی کوو بوو بە تەپلی سەگیە بوو ئەوەی هەموو سفر کردبوو، ئەوە دەڕۆی بەڕاستی سەر و فەسادی ڕکم لێ دەبوو، بەڵام ئەم وەکوو بانگخواز نابی ڕکم لێی ببتەوە وەنیە؟ دەبی سەلامیشی لێ بکەم و لە غەمیشی دابم، هەموو جارێ بە کنیدا دەچم سەلام لە دڵ ڕقم لێ دەبەوە، بەڕاستی دەموت ئەو چیە ئەو شکل و ناڕێکیە، حەتا لە کوڕەکەی خۆم دەترسا کە ئەم کوڕەم لە کنەوی دادەنیشت دەبای هەموو جارێ ئەو کوڕەی خۆم ڕەزیل کەم لەسەوی کوڕم لە گەوەی دامەنیشە ئەو دەگوت بابە وەڵا فەقیرە ئەوهایە، بەس ئەمن قەناعەتم نەدەکرد و شکلی بەو شێوە نەبوو هەموو جارێ، بەڵام دەیگەیشتمێ سەلامەکم لێ دەکرد دەموت کوی باشی بابە؟ دەگوت مامۆستا بەقوربانت بم باشی، ڕۆژێک دەبینم لە دەرکەیدا درامیش کردمەوە ئەوە وتم ها بابە چت دەوێت؟ وەڵا مامۆستا لەگە بابم عاجز بوومە دەبی بێ پێکم بینیەوە بزانە ئەگەر ئەم بلێم بکە بڕە خۆڕی، ئەرێ وەڵا ئەتو پیاوی ئەم لەگەرت بێم تەمەشای خۆت کردیە دەرە قەلەمونی ئەم بڕە لەگەرە تو نایەم، بەڵام نا وتم ئەی بەسەر چاوان بەس ئەوڕۆ ئیشم هەیە سبەینێ لەگەرت بێم. سبەینێ دەستم گرت برمەکم بابی فعلا بابی دەری کردبوو دەری کردبوو من مەشاکلی عائیلە نەبوو میم لەگەڵی دانیشتم هەتا وەم کرد ئەو کوڕەم تەسلیمی بابی کردەوە. پاشان لە دەرێ گۆتم تخوا محمد ناوی محمد وتم شەرمەزارم مەکە باشە تی وەعد بی بچمە مزگەفتێ نوێژەکانم بە جەماعەت بکەم مادام ئەتوو ئەو ئیشە لە بۆ من کرد. خوشکانی بەڕێزم یەک چاکی ئێمە لەگە خەڵکی کە لە هەموو غەمی ئەو خەڵکەی بکۆڵینەوە وە دەکا ئەوە ئەو کەسە بە گوێمان بکا. چەند ئەتوو دوور بی لە همومی خەڵک ئەوەندەش خەڵک دوور دەبن لە قسەی توو. چەند ئەتوو لە هەم و غەمی خەڵک بپێچیەوە و یارمەتیان بدەی ئەگە بە پارەیەکی کەمیش بێ ئەوان زیاتر ئەسیری دڵی توو دەبن و قسەکانت جێ لێ ڕا.